نیرانی خوشویستی تلویزیون اسکراهی لخمتان ابو برنامه اکتر لبرنامه کانی نگای حفته لم برنامه نگای حفته دعوتم کروه لهاوره هیوا احمد لکردستان عراق و گزارش اکمان لسر اوزاعی سیاسی رو داوگره کلم ماوا هاتو سپیشه و پیشکشی ایوه بی نیرانی خوشویستی تلویزیونی اسکراب کرد حتما نیو لگل شخصیتی هیوا احمد آشنان چند جال تلویزیونی اسکرا هلن بابتو قصو باسی بو من کردوا هاو رو هیوا فرخوش حالم جاره که تر هاین پیکاو و قصو باس و تحلیل و تیبینی ایوه لسر مسائلی کردستانی عراق ابیسین البته هلوا قصو من کرد پیشتر ام برنامه زودتر فکوس معنی بیت لسر کردستانی عراق حتما ل برنامه کانی دا هاتویشا قصو باسه یکین لسر کلی اوزاع سیاسی دا عراقا فرمو هاین لخواتانا فرمانی و دست خوز اتفاد بایوش عزیز پانکشم فرم بحروت باسم کل آخرین تحولاتی سیاسی لکردستانی عراقا لروانگای ایو چونه چونه ای بینن ام تحولات هل بجارده بوا بلاخره وضعیت جامعه عراق لکردستان متوجه ام مسئله هل بجاردنی بسا رئیسی اقلیمی کردستان بوا و هر وها احزابی مختلفی سیاسی بعض الاحزاب کان تحریمیان کردوا تعداد الاحزاب کان بشتاریان کردوا فرموزام تبینی و ارزیابی ایوال اصلا ام روی دعوانه چیه؟ بله، زور مسئله ای که زور گرین که بلین زیادتر چون روژه لکردستانی عراق بلین جگای باتر بلین دوینه هلجارنی هری سروکی هرین کردستان بو لپرلمانی کردستان دوائی حود تکنیزی با حود منگ لگفتگو دانشتن و توباز لسر چونیتی پیکنانی حکومت و چونیتی هەڵبژاردنی سەرۆکی هەرێم لە نێوان یەکێتی و پارتی و هەروەها حیزبەکانی تردا لەگەڵ لەسەر ئەم مەسەلانە دوێنێ هەڵبژاردنی سەرۆکی هەرێم کرا لە پەرلەمانی کوردستانە پێشترش لە دانیشتەرێکی تری پەرلەمانی هەرێمی کوردستانە بڕیار لەسەر ئەوە درا کە یا با بڵێین یاسای هەڵبژاردنی سەرۆکی هەرێم جارش کە بڵێین دژوار کراوە کە دیسان ام سروکی هرمه له پرلمان و هلو جرد نک با هلو جرنی گفتیه با دنگی خلق چکا بپیل یاسای پیشو سروکی هرم ابوهای للاین خلق و هلو جرده یارم پیشو تیر شاوالکاری بزوتنوی گوران و چند حس دکی تیر بو که پیان و ابو دانویست سروکی هرم لپرلمانی کسان و هلو جرد بویا دوائی گورینی ام یاسایا و هیشنوی همان به هیشنوی همان در صلاحات اکانی پیشوش سروکی همان بلان تاکر گورانکاری که کراو بو که سروکی هرم پرمان اقلاب دیره و دوینش از حال بجارنه که با نونری بلان پارتی دیموکراتی کردستان که هم خوستا پارتی دیموکراتی کردستان که دابشکاری کردنی لنوان یچتی و بهروها حزبکانی تیره کراوه من یکی بازداری کندیگی پارتی دموکراتی کردستان بود با مسئله و دوینه هلوژادون دنگ را به سروکی هرم به پرلمانی کردستان چند نفر کندید بود ها رایی با؟ به راستقین راستی ها به پی راگان نکن که دیار زیاده در تنگ راگانی پارتی پیش کسی تر پیش کس به نچیوان برزانی و ناوکانی هم بلان کرا یا امانش کندیدی سروکی هرمی کردستان بلان هیچ کس نکم کردن نسی و هیچ لیش وینه که نوینه هم ندنگی هم نبیسا و تنها دکلی بلین یعنی بلین سیناروی که کاریکاتوری بو بو آوی که بو آنیشان بن بو آی هلبژاردنی سروکی هرم هلبژاردنی که دیموکراتیانه و خلقی تیرش خوی هلبژاردو خوی کندید کردون ولی ناو امانه نیچیوان برزانی که کندیدی پارتی دیموکراتی کردستان بلام در راستی اما تا که اما چکل سیناریوی که یعنی چون روی پیکلین اوی هیچی که تیر مرد و تنها کندی دیش بنا و پرلمانی کردستان که دنگی گود را اسم یه چکل مردانی بود بلام اوی که جگه لازم گرین بود مسئله او بود که فراکسیونی یکی دین اجتماعی کردستان و عروها کومال اسلامی در اسلامی نوانوه بای خود کندکشنه هم کرد دنگ هم به نیچوان پرزنی مرد و سروچی هری کردستان با او پیه
مێژوان بارزانی تەنها 68 دەنگ یعنی 67 پەرلەماندار دەنگیان پێدا لە کۆی 111 پەرلەماندار کە ئەندامانی پەرلەمانی هەرێمی کوردستانن. بەو پێیە ئەمە گرژیەک ڕاوبەزیەکی خوو لە بینی یەکێتی و پاپودیسان دروست بووە، هەر وەک لە چەندین مانگی ڕابردووە لەسەر ئەم پۆستانە لەسەر دابەشکردنی پرسەکان، لەسەر دابەشکردنی دەسەڵات لە نێوانیاندا هەیە. و ئەم چۆڵەی وەش بڵێ ئەم گفتوگۆ ئەم کێشەیەدا دەچۆوە خاڵی سفر، و هەرچی زیاتر ئەم کێشە و یعنی جیاوازی و نەیاری نێوان ئەم دوو حیزبە قوڵتر و قوڵتر بۆتەوە. کاردانەوەی ئەوە کە ئیتحادیە میهەنی بەشداری نەکردووە پێت وایە چۆنە بێ؟ لە ڕاستی ئەوەی کە زیاتر ئێستا باسی لێکرێتەوەوانە بڵین لە لایەنی دەستگاکانی میدیاکانی یەکگرتی نیشتمانی کوردستانەوە یان لە ڕێگەی بەرپرسەکانیانەوە زیاتر هەڕەشەیەوە بکەم کە ئیتر ئەمان زیاتر ئەمێ بایکۆتی یعنی کلی پرۆسەی سیاسی بکەن لە هەرێمی کوردستانە، یعنی بەو مانەوە بەشداری حکومەتی هەرێمی کوردستان ئەکەن، و بەو پێیەش نینە بڕیارەکانی ئەم سەرۆکایەتیانە ئەم ئۆرگانانە جێبەجێ ئەکەن. بەو پێیە دەتوانین بەعملی بڵێن ئەمە بانەکەی ئەگەڕێنەوە بۆ مەسەلەی دوو ئیدارەی ساڵانی ڕابردووی نەوەتەکان کە هەبە لە ناوچەی سلێمانی دەوروبەری کە نماڵەی بارزانی نماڵەی تالبانی و یەکێتی نیشتمانی دەسەڵاتدارن، و هەروەها لە ناوچەکانی هەولێر و دهۆکیش نماڵەی بارزانی و پارتی دیموکرات دەسەڵاتدارن. و قسە لەمە دەکەن، و ئەگەر ڕێنەکەون و بڵێین بە جۆرێکی تر لەسەر پۆست و دەسەڵات جارێک تر ڕێنەکەون، ئەمە ئیتر پێیە چێ زیاتر بەو ئاقارەیە بڕواکە دیسان ببێت بە دوو ئیدارەی، و چۆنڵێ دوو میلیشیا چەکدار لە هەرێک لە زۆنی خۆی دەسەڵاتی خۆیان. مەترسیەکانی ئەوە بۆ مردم لە کوردستانی عێراقا چییە؟ لە ڕاستیە ئەمانە هەموو شێوەیە کرد چۆنڵێ هیچ قازانێک و هیچ سوودێکیان بۆ خەڵک نەبوو لەو کاتەی ئاش بوون و لە دەسەڵاتدا بوون و پێکەوە بە هاوبەشی دەسەڵاتیان بەڕێوە بەر بۆ سەر سامانی کوردستانیان بردووە، خواردویان و جزیویانە و کەڵەکەی سەرمایان کردووە، و بەشی خەڵکەوە خەڵک بە کولەمەرگی ژیە. و ئەمە ینی لەو کاتەش هاوتەبابوون و تەبابوون لەسەر دەسەڵات و بەڕێوەبردنی کوردستانە، هیچ قازانێکیان و سوودێکیان بۆ خەڵکی کوردستانە بۆ هەژار بۆ بەرتی بووە، بە لەکارەبەی بووە، ئاو نەبووە، مورچە و کوێی کرێکاران و فەرمانبەرانی کوردستان نەدرا، کەم بۆ بەشی ژێژان نەکراوە، و هەمیشە پستی تێکدادان و شەڕ و شۆر لە ئارایە بووە. بە هەمان شێوە لە ڕووی واقعی و لە ڕووی عملیەوە هەردوو ئیدارەیی بووە، ئەم دوو دێگەڵە و ئەو دوو دێگەڵە بووە. پارتی لە ناوچەی سلێمانی دژێت دەسەڵاتی یەکێتیە دەسەڵاتی نەبووە، بە هەمان شێوە ژیتێکی دەژێت دەسەڵاتی پارتی و هەولێر دووهۆکە هیچ دەسەڵاتێکی نەبووە. بەڵام هەڵبەت دیارە ئەگەر بکەتەوە بە دوو ئیدارەی ١٧ ساڵ ئاکامەکەکان زیانباتر دەبێت، و خەڵک مە زیاتر زەرەرمەند دەبێت، و قەیرانەکان خۆتر ئەبنەوە، و ئاسۆی ئەم بێئاسۆیی کە کوردستانە هەیە ئەوەندەی تر خۆتر دەبێتەوە، و ئەمە ڕێگە خۆش دەکات زیاتر بۆ هەرچەندە دەوڵەتانی ناوچەکان ئێستا دەستیان هەیە بە هەموو شێوەیە دەخولەکەن لە هەرێمی کوردستانە، زیاتر دەستیان ئاوەڵە بێ بۆ تەدەخولکردن و بۆ دەستهێنان و کڕباری هەرێمی کوردستان لە هەموو شتێکە. و بەڕاستی زیانەکانی لە ڕادە بەدەر بن، و چۆنڵی هەرچی زیاتر هەرێمی کوردستان و هەلومەرجی سیاسی هەرێمی کوردستان بەرەو نائارامی زیاتر و لەڕووی سیاسی و بەرەو نائارامی زیاتر، لەڕووی ئەمنیە و بەرەو نائەمنیەتی زیاتر، لەڕووی ئابوریە و بەرەو ئابووری و قەیوانی ئابووری قوڵتر، لەڕووی نەدانی مووچە و خزمەتگوزاریەکانی خەڵکەوە هەرچی خراپتر دەبێت. ئەمە لە ڕاستیە ئاکامەکانی ئەم قەیرانەی کە لە نێوان پێچری پارتیا لەسەر دەسەڵات دابەشکردنی دەخۆکان. پرسیارێکتر ئەوەیە کە مەوزەعی دەوڵەتەکان لەخەرە کوردستانی عێراق وەتزانی لەخەر لە بلوکبەندی منتەقەی دەوڵەتەکانە قەراری گرتووە، لەلایەکۆ تورکیەیە، لەلایەکۆ جمهوری ئیسلامی، و هەروە دەوڵەتی مەرکەزیش سپای قۆدس تەواوی ئەوانە. ئەمانە مەوزەعیان تا ئێستا ئێوە ئەگەر بینیوتانە لە نەشریاتە لە میدیای ئیجتماعیە چۆن بووە؟ ئایا ئەسان ڕیئاکسیۆنیان چۆن بووە؟ عەکسوالعەمەڵیان چۆن بووە سەبارەت بەم مەسەلە؟
خوی لواقع دا بلین مسکر شید نوان یکیتی و پارتی یا بلین ناسیونالیزمی کرد بگشتی و برنامه کردهاتی در هرین کردستان قیرانه که یعنی بلین واوتر تنها کشی یعنی تنها بربستی کنه و یا کرتی کنه و لوی که تنها کشه کرد نوان یکیتی و پارتی یا لدوب نمالی طالبان برزانی یا واقعاتی اوه که خودی قیرانی حکومت یعنی قیرانی که دستات لحریم کردستان دوچاری با رو با روی بوتوه لراستی اخبرم گولتر رو با عملاتی خودی خودی برجوازی یا خودی سرمایه‌داری دولتکانی یا حکومتکانی لم نوچه یا یعنی بگشتی همو حکومتکانی سرمایه‌داری لم نوچه یا همان کشه و همان خیران حکومرانی هنه لبرای و بردنی کومرگه یعنی به معنی دکلانی بلین همو یا گشتون بست لب چونیتی برای و بردنی کومالگا یا ولاتکان یا حکومتکانی خواهند او خلطون تبرانبر خلق و خلطون تبرانبر پرخو نارزاتی خلق و دستالات که اسوکالیزمی کردی یا بزرگنوی کرداتی لحرمین کرسانه به همه شکل یعنی ده همه چوارتروه یا براده که توتو تا برخو بزاری خلق و توشی قیقام و توشی بندت و نتوانی لپره و بردنی کومالگه لکومالگه کردستان و اداره کردنی خلق یا باش کردن و باش کردنی زراعی خلق اما بش قیرانه گشتیه حالا اما که اتش فاکتری تکیش اگه که هر یک چیتیو پارتی دا بش بون بسته دو جمسل یا دو بلوکی دو بلوک منطقه بلوکی که رژیم جمهوری اسلامی ایران و بلوکی تیران ترکیه و هاوپیمانکانیتی حتی یکی تنیش معنی کردستانه بلین راست و خو لجر کاریگری جمهوری اسلامی در وردلانی کم اتوانیم بلین هیت هنگاوی که یکی تنیش معنی کردستان در هر پیگه و ببه آگرداری یا ببه بر یار و رزامندی سرانی جمهوری اسلامی ایران ناکرد و نبره تا پیشه و خودی اوی در پارتی ها ناکرون یچی لکتر سرکتون که دخول یا نارضایتی یا اوی که جمهوری اسلامی ناکرون در سالات در حرم کردستان با قزنجی پارتی یا با قزنجی بلوکی ترکیه بشکرده به همه شیوه پارتیش به همه شکل تدخلی ترکیه لحرمی کردستان لبگه پارتی دیموکراتی کردستان و برچاو اخنو راست و خوره که اویش به همهش به اوه که بسالار لحرمی کردستان به دستی پارتی او به یا بشی شیر پارتی بر پارتی بکوید و همو جمگ سرکتانی لروی سیاسی و لروی عبوری و لروی کمالایتی و لروی حکومرانی و لحرمی کردستان به دستی پارتی تو و هم قیرانانا هرچی ام همی فاکتره و این که بیو که حد ام قیرانی حکمرانیه لکه هرمی کروزانه خوبه که بیده و بنبس گه و هیچ اصلاه یکیار نی بود سر سر کدینی و روش بر روش خوبه رو لیکتر دور تکنه و هیوایه گیا امیده که با چهار سری ام کشانی که بنوانی داره بله خب بالاخره ما از زنین لقلیم کروزانه دو حزبی سرکی ناسیونالیستی هی هم اتحادیه میهنی هم پارتی دموکرات و هر کام لمانا کزگری کانه یا وکو نماینده پارلمان ل بسا دول مجلسی مرکزی ل کردستانی عراق رابطه امان ایست چونه بلش وقت ل اقلیم کردستان بم شکلیا و ام بسا نامتعارف وضعیتیان رابطه ان لگل دولتی مرکزیات دنگدانوی چونه لباسی از پایین بلین در روی عملی و در روی واقعی و یعنی بلین هر حزب با خوی بجوره یعنی لکنالی خوی و تیتا بتمندی خوی و بجواندی خوی چون لبای کوتون و پیوندی و دبلوماسیتی هی لگو حکومتی ناوانده بلا بیاره در روی رسمیه و در روی رسمی و در روی میدیا و یعنی که بلی دبلوماسی رسمی و یعنی پیوندی حکومتی هرین یا هرینی کردستان لگر حکومتی ناوندیه در رگه هولیر و یا در رگه پرلمان کردستان یا برابلوین در رگه حکومتی هرینی کردستان و یا زیادتر هجمون در قلاتی پارتی بسر ازال و در رگه معقول واقعاتی که جند سال پارتی یا پارتی در روی جغرافیه و یا در روی عبوریه و موقعاتی که باشتریه چون نوید بدستی او و او نوید افروشه و مسئله بودزه و بشه بودزه هرمی کردستان در رگه یعنی للاین
لە حکوومەتی مەرکزی فقایە لە ڕێگەی ئەوە دێتە پێشەوە گفتوگۆی لە تەرەکرێ و تەسلیم ئەکرێ دیارە لە هەرێمی کوردستانە ئەمانە حاڵیان بەو شێوەیە بێت دیارە ئەمە بە هەمان شێوەش بە پەرلەمانی عێراقی تا بە هەمان شێوە خۆی ئاکسە بێت ڕەنگە داکرووە جگە لە پاش پێشیش پەیوەندیەکی دیپلۆماتی لە پەرلەمانی عێراقا بە هەمان شێوە میشە نەیاری و یا بڵێن جۆرێک ئاڵۆزی و خەیرانەوی بووە لەسەر زۆربەی شتەکان حکومەتیان نەبووە یا ئیتر لە دژی یەکتر ناویان ناوە و ململانەیەکی خۆی لە بەینیانەوە بە تاکید بەتن پێشەوە ئەم ململانەیە لە دوای ئەم ئەگەر پەیوەندی یەکی دیپلۆماتی لە هەرێمی کوردستان لەسەر دەسەڵات و دابەشکردنی پۆستەکان زیاتر خۆڵ بێتەوە بە تاکید پەیوەندەکان لەوێش زیاتر خۆڵ بێتەوە بەم پێیەش ئەمە ئاکامێکی زیانبانیە بێت بۆ سەر هەرێمی کوردستان ئەحزابی چەپ و کۆمونیست لە کوردستانی عێراقا مەوزعیان چی بوو ئەگەر تاقیبت کردوێ بەڕاستی تا ئێستا لەو بارەی ئەو شتێکی خۆمان نەگەیەنراوە بەڵام زیاتر هەیە بەم بەگشتی خەڵک ناڕەزایەتی خەڵک کە نەمڕۆ یانی یا مەسەڵ بڵێن خەڵکی چەرد یا بڵێن گرووهای جۆرازۆر یا بەگشتی شکرام هەدومەدە بەم شێوەیەش بە نزیک بە حەوت مانگە لە دانیشتن و گفتوگۆ و مەشغوڵکردنی خەڵک و یا بڵێن بەلاڕێدابردنی خەڵک و مەشغوڵکردنی خەڵک تەنها کێشی خۆیان و بە قەیرانی خۆیان و دوورخستنەوەیان لەسەر کێشە ئاسڵیەکانی خەڵک یا گرفتە ئاسڵیەکانی خەڵک یا مەسەلەی عەرەبا لە مەسەلەی ئاو مەسەلەی خزمەتگوزاری لە مەسەلەی مورچە و فەرمانبەران یا کرێکاران هەرێمی کوردستان لەسەر هەموو گشتی ناڕەزایەتی گشتیە بەڵێوە خەڵک کەوتونەتەش بەر نەفراد یا بێزاری خەڵک بە جۆرە خەڵک یعنی بوو بە جێگەی گاڵتەجاڕی خەڵک بەڕاستی گاڵتەی بەمانەی گاڵتەی بە یعنی بە هیچ بەڵێن و بەند و بەستێکی ئەمانە باوەڕ ناکردووە بە چۆن لەی گاڵتەی و پێکەنینی ئەمە چکای ئەمانەیان لە حەوت ساڵی ڕابردووە ڕێککەوتنەکانیان گفتوگۆکانیان عێراقاتیان و بەندوبەستیان هەموو ئەمانە خێرێکی نەبووەوە سەرنجام هیچ جێگەی متمانە نەبووە کە بڵێن دوو ساعەتی ڕۆژ هەفتێ ئەو دوای ئەو ڕێککەوتەکان بڕ بکاتەوە هەمیشە لەقەڵ نابوو و هەمیشە بەڵێ کوردستانیان دابەست کردو بەسەر دوو ناوچەیە بە دوو بنەماڵە بەدەست بەسەر دوو حیزبی سیاسییە و تەنانەت هێزە سۆنەکانی تر کە بەناو ئۆپسیۆنی ناسیۆنالیستی ئەم دوو حیزب بەسەرەکی وەکو گۆڕان و بزوتنی گۆڕان و یا بڵێن کۆمەڵی سەرگرتووە مانەی تر مانەی بە هەمان شکر دابەش بوو بەسەر دوو دۆنی دوو زۆنە بە هەر حاڵ لە مەخیرانە و بزوتنەوەی گۆڕان ڕێککەوتنی کردووە لەگەڵ پارتی دیموکراتی کوردستانە بە بەرجێ کە کۆمەڵە پۆستی گرنگ لە پارتی وەرگرت لە حکوومەتی هەرێمی کوردستان لە هەرێمی لە سەرکاتی هەرێمی کوردستان چۆن لێ بێتە بەشێک لە پارتی ڕاستیە و پارتی بە شکیوانی بزوتنەوەی گۆڕان لە ڕاستیەکە جۆرێک ئەم سیاسەتانە و تاکڕەوی خۆی و زلهێزی خۆی ئەباتە پێشەوە لەوێ هێزەکانی تری وەکو یەکێتی بەرحاڵ بەرکەچی دەستوڵات و بڕیار و بینەکانی خۆی کە دیار هەم ئێران پێدەکێنایەوە هەم یەکێتی ئیسلامیش خۆی ڕێگە بەمە نادات لەمان کاتچە مشکلێکی پرەکتێژەوە خودی یەکتیشتخواە تووشی قەتنی باڵێن بۆەوە چەندین باق جۆرە جۆر و بەژۆنی زۆرەجێ و ئەمانە لە بنی خوانە قەیرانیان لێوەڕێ ناکەون لەسەر یەک بڕیاری دیاریکراوە زۆر باشە هاوڕێی و ئێمە ئیسرا ئەزانین دوای ئەم هەڵبژاردنە وەزیەتی ئەحزاب چۆن بووە مەسەڵەن ئەم نوکتە ئێوە ئیشارەتان پێکرد بە تایبەت من شەخسەن خۆم زۆر تواشا بوو بەڵام ئەوە کە پێنج نەفەر بە ناو کاندید بوون بەڵام یەک نەفەر هەر ئێستا لە پارلەمانە چوە بێسا بەحسی ئارا و ڕێدان و ئەوانە و یا مەسەلەی مۆزعی پارتی و یەکێتی نیشتمانی و ئەوانە ئەگەر ئێوە پەیامی قسەیەک ترتان هەیە فەرم و هاین لە خەمەتانە یەک دوو دێقەتوانن ئەگەر نوکتەیەکە یە مهمە باسی بکەن بۆ ئەم گزارشە فەرم و میکرۆفۆنە لە اختیارتان ئەوە کە پێویستە لەم بارەی وڕاستەکەی ئەوەیە کە بڵێن مەسەلی پەرلەمان و هەڵبژاردنی حکوومەت و یا مەسەلەن سەرۆکی هەرێم و هەمان زۆر شتانەی کۆرەکتەیە بۆ ئەوەیە کە خۆڵکەنە چاوی خەڵکدا یعنی هەمان خۆیان پێشوەختە لە مەکتەب سیاسیەکانیان لە کۆبوونەوەی مەکتەب سیاسیە لە هەڵڕێککەوتن و قسەوباسی بەینی یەکێتی پارتی یا یەکێتی و گۆران و پارتی یا لەگەڵ حیزبەکانی تر ئەمانە لەسەر ئەم پرۆسانە ڕێککەوتە یعنی دابەشیان کردە بەینی خۆیانە
ایتر سەرۆک هەرێمی کوردستان بۆ پارتیە ئیتر هەر کەسێک لەخۆی هەڵبژێرێ گاڵتەجاڕیە یعنی بۆ پارتیە یعنی بەڵێ ئەبێ ئەم بێ ئەگەڕێ کەون بێ ئەندام پەرلەمانەکانی گۆڕان دەنگ بە کاندیدەکەی پارتی بن هەروەکو سەرۆکی عێراقیش بۆ یەکێتیە ئەگەر بەڵێ لە ڕاستیە ئەوەیەبێڵم ئەوەیە کە خودی هەتا پەرلەمانی عێراق یا حکوومەتی عێراق هەموو ئەمانە چۆن لەی خۆشتنی چاوی خەڵکە ئەنەوێ ئەم ڕێککەوتن و بەند و بەست ژێر بەژێرەی خۆیان کە لە لێوان خۆیانە ئەیکەن وەکو بنەماڵا وەکو حیزب وەکو میلیشیا لە ڕێگەی پەرلەمان و هەڵبژاردن و نازانم ئەم جۆرە شتانە قە شەرعێکی کە ڕەسمی و قانونی و دیموکراتیانەی پێبن وایە ئەما دیموکراتی لە هەرێمی کوردستان یا لە عێراقا هەیە وە خەڵک هەڵبژێرە و پەرلەمان هەڵبژێرێ و سەرۆکی هەرێم یا سەرۆکی حکوومەت بە هەڵبژاردن ئەکرێ بەڵام لە ڕاستیە هیچ ئێمانە وان نییە ئەمانە بوونە نوێنەری مەجموعەی بنەماڵە بنوێنەری مەجموعەی مەذهەب و دینی جۆراوجۆر قەوم و قەبیلەی جۆراوجۆر هەر یەکە بەپێی سەنگ و سروکی قەبیلە و مەذهەبەکەی خۆی یا دینەکەی خۆی یا ناوچەکەی خۆی وەرەگرێ بەشدارە بێت لە دەسەڵاتە لە سەرۆک سامان و لە دزینی سەرۆک سامانی کوردستانە بەشی بەرەکەوێ ئەمە واقعیە دەکەیتی ئەوەکەی تر کە مووی ناچاوی خەڵکە و هیچ واقعێکی نی و تەنها بۆ خەڵەتاندنی خەڵک و مەژغوڵکردنی خەڵک و نیشاندانی جۆڵی وێنەیەک قانونین ڕەسمی دیموکراتی بەدەرەوەی بەناوخۆ بەدەرەوەی خۆیان کە گوایە قانون و یاسا هەیە دیموکراسیەت هەیە و خەڵک وە پۆستەکان بە حکومەت و دەساڵ لە عێراق و هەرێمی کوردستانە بە لە ڕێگەی هەڵبژاردنی خەڵک و لە ڕێگەی دەنگدانی خەڵک بەڵام لە هەموو ئەم هەڵبژاردنە ئیبینی چ تەزویرێک چێ فێڵ و تەلەکەبازیە دەکرێ لە هەموو ڕوویەکەوە بەکارە هێنرێ بۆ ئەوەی کە چۆڵی هەر یەکە و دەنگی خۆی بەرەجا بە هەر شکڵێک بێنێ ئەیتر ئەمە دەرەکەتمە دەنگدان واقعەتیە هیچ دەنگدان ئەیتر ئەبێ ئەمانە بە پێی زۆری نوقتەمینە بێ ئیتر کەواتە ڕێککەوتنی بین نێوان حیزبەکانی بۆچێ ڕێککەوتنی بن چۆڵی دیبلۆماسی بۆچێ بەندوبەستی بۆچێ ئەم پۆستی بەرەکرێ ئەو پۆستی بەرەکرێ ئەم فلان بۆ ئەو بێ فلان پۆست بۆ ئەو بێ ئەگەر لە ڕێگەی کەماتی و زۆرایەتی پەرلەمانەوە بێ کەواتە ئەمانە ڕۆکسیە هەمووی بۆ خۆڕکردنە چاوی خەڵکەوە مەژغوڵکردنی خەڵکەوە هیچ کاریگەریەک نیە و خەڵک ئەم واقعەتەش ئەزانێ بۆیە لە ڕاستیە لە ئاخر هەڵبژاردنی ئەخیرە کەمترین ڕادە یا کەمترین بەش لە خەڵکی هەرێمی کوردستان بەشباری لە پەرلەمان لە هەڵبژاردنەکرد کە بە هەموو فێڵ و تەڵەکەیەک و بە هەموو درۆدەلەسەیەکی ئەم دوو حیزب و میداکانیان نەیانتوانی بگێنە لە ساڵ شەست بەڵێ بینەران خۆشەویست ئەوە بیستمان پێکەوە گزارشێکی سیاسی بوو لەلایەن هاوڕێگیوە لەسەر وەزیەتی کوردستانی عێراق ئەوە ڕاستیەوە هەدەفی ئێمە ئەوەیە کە جارێکی تر بۆ سەدومین جار نیشانی بدەین کە ئەوەی وا وەکو ئەقلیمی کوردستان لە کوردستانی عێراقا هەیە ناویان یا پارلەمان وە هەڵبژاردن گاڵتەجارێکی زۆرتر نییە بەڵکو دەخاڵەتی مستەقیمی مردمی تیا وجودی نییە و ئەوە کە ئەم سیاسەتە کە ئێمە بارها تاکیدمان کردووە لە تەحوڵاتی ئاتی ئێرانە لە سیاسەتە جێبەجێ قودرەتە مەسئلەی متکیبوون بە شۆراهای حاکمیەت ئۆرگانێکی زۆر مهمە بەداخەوە لە کوردستانی عێراق ئەم شتە غایبەوە ئەحزابی سنەتی ناسیۆناڵیستی کە لە چەندەهەیە رابردووە بە هەر شێوێک وا ئێمە ئازمونەکانیمان بەڕەسی کردو بینیومانە دیپلۆماسی خوێنین بە تایبەت لەگەڵ جمهوری ئیسلامی لەگەڵ تورکیا دەوڵەتی مرکزی ناتۆ ئەحزابی تر بەم شکلە دەسەڵاتی خۆیان ڕاگرتووە ئەمە تەجروبەیەکی زۆر مهمە بۆ کۆمەڵانی خەڵک لە کوردستانی ئێرانە و هەروە ئەڵبەتە بۆ کوردستانی عێراقیش کە تەلاش بکرێت ئێمە لە هەر تەحوڵاتێکی ئاتیە هاتەبەرەوە خۆمان شارەکان متکیکەین بە تشکیلی شۆراهای حاکمیەتی مردم کە خودی جامعەوە مردم تیا بتوانن قودرەتی خۆیان بە ڕێی خۆیان و نمایەندەکانی خۆیان بگۆڕن ئەڵبەتە لە کوردستانی ئێرانە مەسئلەی
سخنگو رهبرانی کارگران و معلمان تأثیراتی که زور مهمیه، سخنگو رهبرانی جنان محیط زیستی اوانی و فعالینی کوملایتین و اتوریتی که بانیانه یا اما نگشتی تأثیریه لکردستانی عراقی شا ام کسان مانه یا لناو کارگرانه، لناو کومونیستکانه، لناو سوسیالیستکانه، لناو جنبشی جنان تایوانه. امیدوارم ایم شاید بین روژه لکردستان عراقیش تحولاتی که بنیادی تر به حاکمیت اعمال اراده حاکمیت مردم دجبم اقلیمی کردستان و احزابی ناسیونالیستیه که بلاخره آزمونیان زور روشت کارنامهان بیشگل فلاکت و بیکاری و شرایطی که زور ناامنی معیشتی و ناامنی یعنی بسر مردم ازالوه نبوه. در نتیجه امش اقصوباسی بود چون او روزانه مسئله ام هل بجارنو بحثانه لمیده اجتماعی لجیگن مختلف و موردی بحث قراری گرتوا دوامان کرد که او رهیوه لسر ام اقصوباس من ببکا. او رهیوه زور ممنونی لبشتارید لم برنامه او هیوه که ایو من بید لبرنامه کن دا هاتوشا لهم لسر مسئله کردستان عراق و هم لسر مسئله کلن اوضاع سیاسی لعراق پیکو اقصوباس که زور سپاس، دو ایش دستان خوش بید. خلاص دکم.